مەگەما فی مرۆڤی عراقی بە بەشداری ڕێکخراونە حکومەکانی پارێزگای کەرکووک کۆنفرانسێکی لەبارەی چالاکردنی قانونی ئەنجومەنی خزمەتگوزاری گشتی ژمارە 4 ساڵی 2009 ڕێکخست کە ئەنجومەنی نوێنرانی عێراق و قانونی وەک مادەیەکی دەستوری بە ژمارە 107 پەسەند کردووە. ئەو قانونە بۆ یەکسانی و دادپەروەری دەستگاکانی خزمەتگوزاری گشتیەکان بەکاردێنرێ بێ جیاوازی نەتەوایەتی و مەسەبی و حزبی و مەحسوبیات لە کۆنفرانسەکەدا تیشی خرایە سەر سلبیاتەکانی پارێزخستن و بەکارنێنانی ئەو قانونە لەلایەن فەرمانگە و دەستگا كاني دولة توام ام كونغريا لسر ياساي مجلس خدمه اتحاديه كا او ياساي ماده كي دستوريه ماده 107 لدستور عراقي بيجلوا برلمان عراقي كا ماده كي تشريع كردوا او ماده ماده تشوارا لا بوصال 2009 كا باس لا يكساني بوني هاولات عراقيه كا ببي جياوازيك لسر اسي حزبيا لسر اسي جندريا لسر هرت اسي كي تربي بو ورگرتنی بو تعینو بو ورگرتنی منصب کانو پلی وظیفی و هر وها بو ترفیع علاوی بنسبت موظف ام قانون کواکات براسی ایشو کاری دولت بگشتی دولتی بلین لبغاوا لسر آسی هم عراق بگشتی ایشو کار کان بجوانی برا خزمتی حولاتی زیاتر بکره کسی گنجاو لشونی گنجاو داب مزرندره لەقی کەرکووکی یەکێتی ژنانی کوردستان لە هەفتەیادی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژبارژناندا کۆڕێکی لەژێر ناونیشانی نا بۆ توندوتیژی بەڵێ بۆ ئازادی لە خوێندنگەی سارا لە گەڕەکی ڕزگاری ڕێکخست. لەو کۆڕەدا فریال عەبدوڵڵا چالاکوانی بواری ژنان باسی لەو توندوتیژییانە کرد کە دژبەژنان دەکرێ، وتی پێویستە ژنان ناشنا بکرێنەوە بە مافەکانیان و زانیاریان لەسەر ئەو قانونانە هەبێ کە ڕێگری لە هەموو جۆرێکی توندوتیژی کە دژیان دەکرێت. زیاتر قسە کردن لە نزیکەوە لەگەڵ ئەو دایک و خوشکانی کەوالی ڕانە هاتون بەشداری لە هەڵمەتی نوێشتنی نەخوێندەواریەکەن کەوا ئەو ئارەزویان تەیە بۆی کەوا چیتر نەخوێندەوار نەمێننەوە و ئەوەی ئەبینم لێرە حەماسەتێکی زۆر هەیە داوا ئەکەن بەعزێکیان کە خولەکە تەنها لە هەفتەیەکا دوو ڕۆژ نەبێ هەندێکیان پێیان خۆشە ڕۆژانە بێت لەبەر ئەوەی کە زیاتر بتوانن برەو بدەن بەو خوێندەواری و فێربوونی کەوا هەیە. دیارە ئەم هەڵمەتی نەهێشتنی نەخوێندەواریە کار ئاسانیەکی باشە بۆ ژنان بۆی لە داهاتوو بتوانن کار بدۆزنەوە، بتوانن شت زیاتر تێبگەن لە قانونەکان باشتر فێر بن، ئەمە وا دەکات زیاتر هاوکاری یەکتر بن، زیاتر متمانەیان بە خۆیان بێ، چونکە هەموو دەزانین لە ڕابردوو بەداخەوە زروفێکی وا هاتەکایەوە، زروفی سیاسی ئەقتیسادی وای کرد زۆربەی زۆری خێزانەکان کچەکانیان بە تایبەتی لە مەکتەب دەرکەن، تەنانەت کوڕەکانیشیان دەرکەن بۆی بژێوی ژیانیان دابین بێت. خۆشبەختانە ئەمڕۆکە هەلومەرجێکی وا لە ئارایە کە ئەتوانن ژنان بین بەشداری ئەم هەڵمەتانە بن و ئەم خولانە بن و بەسوودێکی باش لە داهاتوو بۆیان بگەڕێتەوە.